کان هادی دین لایتو قرباله هیل دوري توپ زانین کتا او کوچند خلق پابندن برن مایه تندرست یکان او رکارانه جبهجه کان کدان راون روجان با رولاتی خلق و تارادک یعنی پابندی د بینریچ دستوانو دمام کو او شتانه که بر حال بو خو پارزیه لری کی مارکت سکانی ام قرکا بمشي ويا ام خو دورګرتنی دا نه ام جمارین دا نه وک بم مودیا ولا اکتر بوستن بلم او یک بلای منو اصل راکش بو خلق همي چوتا جورا یعنی وانه بو کلیره بون منلا سر جمارک بوستن بم او مودیا پابند بن همي پکوچلن تنا مارکت تکا لم كاتانا عاده جورج لا يعني مشوشي دروس ابي خلق مثلا بون مناقر هشتا ششي اواره خلق بوي هي بتا ماركت ونانا وخانه ودرمان خانه وامشتانا برحال جورج بلبل دياره دياره ام بلبلشكا ليريو برحال خلق هم شو تجرون بين بين شاني او بدلا بشكي دي كي هر ام قركت برانبر ام ماركت شو انا كي تركا تایبەت بە بەرهەما گۆشتیەکان یەکێک لەو مارکێتانی دیکە کە ڕێگە پێدراوە بۆ یەکە بکرێتەوە ئەمەش بەم شێوەیە قەرەباڵغا پێدەچێت ئەو دابەشکردنی کاتە لای خەڵک نەبێ یعنی کە کوتیانە هەشتی باین تا شەش ئێوارە مارکێت و ئەو شوێنانەی کە پێداویستی زەروری دابین دەکەن کراوەیە خەڵک هەمووی پێکەوە هاتبێتە دەرەوە یعنی هەر لە بەیانی زووە کاژێر هەشتەوە کە ڕێگە پێدراندراوە من نزیکەی نیو کاژێر چل خولەکێک دەبێ لێرەم یعنی ئێرە قەرەباڵغێکی زۆری پێوە دیارە ئەو جۆرە لە پەلەپەلەکە هەمیشە لەم کاتانەیە کە ڕێگە پێدان دەکرێتەوە بینیمانە لە قەدەغەکانی هاتوچۆیە کە کاتێکە کە کاتێکیان پێ ئەدرێت ئیتر بەردەوام خەڵک بە پەلەپەل و جۆرێک یعنی دێنە دەرەوە عەجلەیەک دیارە بە حزوریان لە دیگەڕەکان لە ناو بازاڕەکان لە حاڵەکە هەشتا شەش ئێوارە نزیکەی دوازدە کاژە یعنی دە کاژێر ئەکات و کاتێکی زۆرە بۆ ئەوەی کە خەڵکی گەڕەکێک بێنە دەرەوە لە شوێنێکی دیکەی ئەم گەڕەکە سەر لێم نەیە میوە فرۆشەیەکە یەکە لێرە ئەمە میوە و سەوزەیە لێرە فرۆشێت تۆزێک خەڵک پابەندیکی کەمی پێوە دیار ڕۆژان بنسبەتی ئەوەی کە خۆ لێک دوور بگرن یعنی ئەگەر ڕۆژێکی تر تۆ بێتە ئەم گەڕەکە ببینی خەڵکێک ئالێرە کە شوێنی سەوزە و میوەیە چۆن وەستاون پێکەوە لێرە ئەمڕۆکەش هەر ئاواهیە ئەوەی کە جیاوازی لێ ڕۆژانترا ماسک و دەمامکەکانیانە گنا ئەو خۆپارێزی و خۆلێک دوورگرتنە کاڵن مەترێک بۆ مەترونیە گە بێ خەڵک لێک دوور بێت لە ڕاستیان نابینرێت لە مارکێتەکان پابندی هەیە یعنی دایان ناوە بەڵام دیسانەوە خەڵکیش ڕەچاوی ئەو حاڵەتە ناکات و هەروکو ئاماژەم پێکرد ئەو پەلەپەلە بۆ ئەوەی کە نەکا کاتەکەیانە دەزەر بچێت و نەتوان پێداویستەکانیان بەرحاڵ دابین بکەن وای کردووە کە نادیدەی ئەو حاڵتە ئاگرن ناڕۆژانەوە خاڵێکی دیکە بوو کە ویستم ئاماژەی پێ بکەم لەم گەڕەکە نابینە لە هیچ کام لە گەڕەکان چونکو من بەر لەوەی کە بێمێرە بە دووسێ گەڕەکی دیگە تا تێپەڕیم هیچ هێزێک بۆ کۆنترۆل کردنی خەڵک کە مەسەلەن بۆ نمونە پێیان بڵێ خۆلێک دوور بگرن چونکو وەزانین زۆر زۆر تەبیعیە خەڵک لە کاتێکی ئاوایە ڕەنگێ زۆری ئاگای لێ نەبێ ئێستا ئەگەر من لە یەکێک برسم کە ئاگاداری ئەوە هەیە کە ئەبێ مەترێک یامەترونیوێک لە کەسەکەیڕەنگ بێ بڵێ وڵا لەبیرم نییە یعنی ئەم حاڵەتە بارحاڵ ڕنگ بێدەی ساگە مەسەلەن با من ڕۆژان بچمە لای خەڵک لەم کاتانەیە ناڵم جۆرێک لە یعنی بە پەلەپەل دیارە بە خەڵکەوە بزانم ئێستا ئەمە سرەی گۆشتە خەڵک مەسەلەن هاتوون لێرە وەستاون وەکو ڕۆژانی ئەعتیادی خۆیان یعنی ئەم کاتت باش باشی سپاس دەکەم گەڕەکەتان وەکو ڕۆژانی ئاسایی خۆی وایە وانی گەرچی قەدەقی هات و چۆشە و لەبەرەوەی چلۆ سەعات داخراببوو لەبەرەوەی ئەو خەکات بۆی زحامێک دەنێ نیشت سەحەت سەعات شەش ێوارێ دادەخرێت سەعات شەش خەرکە کوبلەی دەتستێ نەکوم لە دیسان چلۆ سەعاتی دی دادەخرێتەوە زە خەرکە وەک ئەوە هاتە دەرێت و ئەشیا کڕینی پێدوانی خەڵکە لە پەلەپەلیەوەی کە بێ بۆ ئەشاکەڕین ئەو ینی ڕێکارانی لە بێچۆمەسافەکەی خۆت ینی پابندی چون تۆ نزیک دوومە چی دووری کەتی هەر قسەی ناکەم دەرم قینا باس سڕی من بڕوە بەس لە نێزیک نەبینی ڕەکەت فۆ تا بەڵام لەبەرەوەی کە مەداکەت سڕی خۆم دووری زۆر کەس بە پێشم کە تێر قسەی ناکەم دەرم ئەم قەدەقی هاتوچێت پێ چۆنە ینی تۆزێک ژیانی قرس کردو بەڵام پێدوانیە بۆ تەندروستی باشتر بێدەم حاڵەتە تۆکو هاونیشمایە لەم گەڕەکەی خۆت زۆر باشترە زۆر شتەی باشە یعنی حکوومەت زۆر زۆر شتی باشمانی دۆکردەکە ئەو ئەوەی کردیە
چونکە خوانەکە خوانەکە قەڵەباڵغی بێەوە بیتە نازە ئەنواع ئەشخاص دێتە ناو مان خوانەکە وەک کارە ساتی ئەوروپامان بەسەر بێت تەحەمل دەکەین هەموو نەوعات تەحەمل دەکەین کەس لە برسان نامێت ئەگەر یعنی وەلەو خەڵک ئێستا پێ ناخۆشیان دە قسەی بکەین وەڵ کاکە ساڵی نوەتەکان ڕۆژ بۆ زۆر باش نەبووە تەماتە ڕوومان خواردی لە برسان نەمردینە ئینشاڵە ماوە شکەمە ئینشاڵە ئەوەشمان لە کارە ساتی تەواو دەبێت ئینشاڵە بە تەمای خوای گەورە ئینشاڵە زۆر زۆر سپاس بۆ جەنابت ڕۆژان هەرو وەکوم بەڕێزش ئاماژەی پێکرد خەڵک هەر لە پەرلەپەلیەوەی کە نەوەکە دوبارە قەدەغی هاچۆ ڕاگەیەنرا هەرچەند ڕاگەیەنراوەکە هەتاوەکو دەیمان کە قەدەغی هاچۆ ڕاگەیەنرا بەم شێوەیە بەردەوام دەبێت قەدەغی هاچۆ بەڵام ئیتر ڕووکو ئاماژەم پێکرد ئەمە زۆر حاڵەتێکی تەبیعیە لە ناو خەڵکە کە تۆزێک وەکو کورد گوتانی بە هەڵپا هەڵپین بۆ ئەوەی کە خێرا بێنە دەرەوە کە لە پەرلەکان بکرین پێداویستەکانمان سپاس هادی سەلیمی پەیامنەری ڕووداوە